ئێستا خەڵک مناڵی هەیە، بەڵام نازانێ بۆچی مناڵی بووە. هەروکو حەزێک مناڵەکەی بووە، مەسەلەن نازانێ پەروەردەکە، نازانێ چاودێریکە، نازانێ خزمەتیکە. یا ئەمانە هەموو یەزانێ، بەس وازانێ هەر ئەوەیە بیکاتە باوەش و پێبکەنێ بۆی و دڵی خۆش بپێ و پاکوتەمیسی ڕاگرێ و جلی کشخی بۆ لەبەر کات و جلەکانی هەمووی براندا جیهانەکان بێت. و ینی گرنگی بەمانە زۆر دابوونەکەی تایبەت بێت و فلان و فلان. ئێستا کە لە مناڵی ئێستا ئایپاتەکەی وا بێت و مۆبایلەکەی وا بێت، لەم ڕۆژانە بینیم ژنێک ماڵێک مناڵیان بوو بوو، هەر داما خۆشی بە خۆی نەبێت، چاوی نەتروکاند بوو، کشل و شل ئەیان دا بە دەستیانەوە. هینیان هەویریان هێنا، دەستیان خستە ناو هەویرەکە، قاچیان هێنا، قاچکیان خستە ناو هەویرەکە. جێکەی دەرچوو جێی هەویرەکە چون ئاڵتون بە ئاڵتون هینیان کردو، ئەنجە ناوکەکەیان هێنا کردیانە قوتوویەکۆ سەرەکەی ئاڵتون بوو بە هەمان شێوە، قژی کە بە حساب بۆیان تاشی بوو تۆ بۆیان لێ کردو، ئیشیان بە هەمان شێوە کردە ناو قوتوویەک. و لە بۆکسێکی ئەوەنە هەڵیان گر کە ئەمە وەکو عیدی میلاد و ئەوانە ساڵانە، ئەمە یەکەم هەناسە و یەکەم هینێتی کات. و ئەمە ئەم گرنگیدانی خەڵکی ئێستا، یا هێشتەوە تا لە سکیا سۆنەری ئەکات هێنێ لە سۆشیال میدیا بڵاوی ئەکاتەوە. بەڵام دوای نازانێت دوو قسەی جوان بکە بۆ ئەم مناڵی، دوو ئەخلاقی جوان هەڵگر نییە تا ئەم مناڵی چاوی لێ دەست. ئەنی کەواتە دایکە بێت دایک پەروەرشیار بێت، دایکە بێ نرخی ئەمە بزانێت کە هەیەتی. بۆیە دەوانێت گرنگتر بێت لە بەخێوکردنەکە حتما. بويا بيغمر خوا صلى الله عليه وسلم فرمو ديك أفرمي كل مولود يولد على الفطرة همو تازة لدايك بويا لسر فطرة لدايك بخواي فرورقار بفطرتي باق أمن على أوكو أبيريكا أو دايكو باوكا كي شي ليكن فأبواه شي ليكن، يا إيكن بنصراني، يا إيكن بمجوسي، يا إيكن بمسلمان، يا إيكن بيهودي. يعني هر ديني هالبجاري دايكو باوك نقشي مباشري يعني لسر هالبجارني ديني من على هيا لسر أخلاقي من على هيا هيج كزنالي من نا مناڵەکەی من وانە بوو. هەموو مناڵێک لە ئەو کاتێک کە ئەکەوێتە هێشتر پێشێ بکەوێتە سکی دایکەکە، کاتی ئختیاری پیاوێک، ئختیاری ژنێکی باشەکە، یا ژن ئختیاری پیاوێکی باشەکە بۆ ئەمە چەند گرنگە. من وەزام لە کاتی تریشا باسم کردووە، کاتێک کە سەلاحەددینی ئەیوبی لە دایکە بێ بەم پیاوە گەورە، دایک و باوکی هەردووکیان تەختیتیان کێشاوە، تەمەنایان کردووە کە کوڕێکیان بێ قودس ڕزگارکە. ئەبێ لە ڕووی پەروەردەی و کوڕێ پەروەردەکان قودس ڕزگار نیەتیان لێ هێنا ئەم نیەتە و ئەم ئیشکردن بۆ ئەم نیەتە. هەر کاتێ تۆ شتێک لە دیدگە لە مێشک تا خولویایەک و بۆ دروستە بێ، ئەی خەبڵێنی دوای ئیشی لێ بە بەرنامە ئیشی لەسەرەکەی دایکی سەلاحەددین. چۆن سەلاحەددینی گەورە کردو با بچین بخوێنینەوە، کەواتە دایک و باوک ئەم نەقشەیان هەیە لەسەر مناڵەکەیان، ئەم کاریگەریان هەیە حتا بە گەورەیش کاریگەری جێ هێڵێ. ئێستا بۆ نمونە من کە ئەچم وەلای دایکم، کە دایکم بینم مەسەلەن لەوچێ هەر بەبینینی کۆمەڵێ وزەم بۆیێت، هەر بە سەردانی کردنی وزەی ئیجابیم بۆیێت، باشە دڵم خۆشە بێت، هەستەکەم کە ئەو دڵخۆشە بێ منیش هەست بە ئارامی ئەکەم. جارێ مەسەلەن لە شتێکی لەوچێ شتێک بێ قسێ بکەم کە ئاراستە مەکە و ئامۆژگاری مەکە ئیسفادەی لێ یەکەم، یا دانیشە باسی زەمانی خۆی ئەکاکە چۆن بووە ئیسفادەی لێ یەکەم. کەواتە دایک ئەم مەکانەتە گەوری هەیە بۆی پێغمەری خوا سەڵی الله عەلیه وەسەلەم، کە سەحابەیەتە خزمەتی ئەڵێ ئەی پێغمەری خوا کێ شیاوە بیکەم بە هاوڕێ، سەیرکە ناڵێ کێ شیاوە چاک بم لەگەڵ یا. ئەفەرمێت سەحابەکە ئاوە پرسیارەکە کێ شیاوە بیکەم بە هاوڕێ خۆم. پێغمەری خوا سەڵی الله عەلیه وەسەلەم کێ ئەفەرمێ کێ شیاوە؟ براکەت، خوشکەکەت، هاوڕێ. ئاخر تۆ ئەبێ لە ئاوتەمەنی خۆت بێت کە تۆڵی هاوڕێمە. باش ئەفەرمێ ئومک. ئەڵێ پێغمەری خوا دوای ئەو کێ؟ دیسان ئەفەرمێ ئومک. پیسەیرە یعنی دایک چۆنە بێ بە هاوڕێ؟ کەواتە دایک لە هەموو کە زیاتر هاوڕێیەکی زۆر دڵسۆزە، هاوڕێیەکی بێزیانە، قاچ بنێ بەسەر چاویە، ناڵێ ئۆف.